بینەرانی بەڕێزی کەناڵی دەربەنی خان ئەم کاتەدان باش. ئێستا ئێمە لە مزگەوتی خولەفای ڕاشیدینین شوێنی سەرەکی مامۆستا شێخ حوسێن پیرخدری کە لێرەوە ڕابەرایەتی تەریقەتی نەقشبەندیە کرد، شەوی ڕابردوو هەر لێرە کۆچی دوایی کردووە. ئێستا ئێمە لەگەڵ بەڕێز دکتۆر مەجید سەعید گفتوگۆکەین لەبارەی دەستکەوتە زانستیەکانی مامۆستا شێخ حوسێن پیرخدری. مامۆستا ئەم کاتە باش زۆر سوپاسەکەم. دەستخۆشیتان لەیەکەین سەرەتا بە خیراتتانەکەین. بەڵێ جەنابی مامۆستا سەرپەرشتی کۆمەڵێک لە حجرە و مەدارسی عولوومی شەرعی ئەکرد لە کوردستان، لە شار و شارۆشکەکانی کوردستان، لە کەلار، لە دەربەندی خان، لە سەید سادق، لە هەڵەبجە، لە حاجیاوە، لە قلازیا، لە شەقلاوە و هەروەها لە دەرەوەی کوردستان، کوردستان ڕۆژهەڵات، کۆمەڵێک حجرە سەرپەرشتی ئەکرد جەنابی مامۆستا شێخ حوسێن و هەروەها لە پاکستان کۆمەڵێک فەقەیەکە لێرە خوێندی. دوایی کە گەڕایەوە لە حجرەیەکی دانا جەنابی مامۆستا کە چین سەردانمان کرد بنیاتی حجرەیەکمان دانا بە ناوی شێخ حوسێن پیرخدری لە پاکستان، و ئێستاش یەکێک لە قوتابیەکانی کە لە سەید سادق خوێنێ لە ئەمریکاوە هاتووە، هەر ئەمریکیە لێرە هاتووە لە سەید سادق خوێنێ، ئێستا بەشدارە لە مەراسمی بە خاک سپاردنە، و هەروەها بۆ بە ئەکادیمی کردنی حجرە و زانستی شەرعی لێرە کۆلیژێکی دامەزران بە ناوی کۆلیژی بانخوازی دووەج بە تا ئێستا تەخەڕوجیان کردووە، و مامۆستا دەستێکی باڵای هەبوو لە خزمەتکردنی حجرە و مەدارس و مزگەوت و سیانزە لە سیانزە شوێنەوە مزگەوت و مەدرسە و حجرە و خانەقای دروست کردووە. بەڵێ ئێمە خۆمان هەرکە لە ڕۆشتووین لە سەردانمان کردووە لە خزمەتیا بووین. من خۆم یەکێک بووم لەوانە سەردانی وڵاتی ئێران، تورکیا، ئوردون، سووریا، لوبنان، ئیمارات، پاکستان، سودان، مەغریب، میسر. من خۆم لە خزمەتی ئەو کە سەردانی ئەم شوێنانەمان کردووە و عەلاقە و پەیوەندییەکی خۆوە و برایەتی بۆ یەکەم جاریش ئەزهەری هێنا کوردستان و بردمان بۆ هەڵەبجە شەهید بۆ سەردانی هەڵەبجە و مەزلومیەتی هەڵەبجەمان پێوتن بە مفتی ئەزهەر و عالم و زانایانی دەرەوەی وڵات کە کۆنگرەیەکمان کرد لە شاری سلێمانی بە بەشداری 15 دەوڵەتی جیهانی. مامۆستا عەلاقەیەکی پتەوی هەبوو لەگەڵان، و ئەو عەلاقە و پەیوەندی هەر بەردەوامە بێ ئینشاءڵڵا. سوپاس دەکەین سەربەرز بنیاخۆ. بەرەزان ئێستا ئێمە لە پرسە و ماتەمی شێخ حوسێن پیرخدری گوێمان لەوەیە کە سۆفەکانی دوودەنگ و لاوانەیەکی زۆرەوە حەسرەتی خۆیان هەڵەڕێژن.